والله انجمنی پارێزگای کەرکووک تیروپشکەکەین بۆ حاجیانی شاری کەرکووک کۆی ئەو کەسانەی کە تەقدیمیان کردوو بۆ ئەم تیروپشکە 85000 کەس بوو لە شاری کەرکووک فقرعەکە ئینشاءاللە بۆ 3 ساڵە کرێ ساڵانی 2025 و 26 و 27 هەر ساڵی 1280 حاجی حەسەی کەرکووکە دوای ناویان کە دەرچوو ئەنجا دیاریەکەین چونکی دیاریکردنی سەفەری حاجیان لە جانبی سعودیە نەکو عێراقی ئەو لەبەرەوەی مەتارەکانی ازدیحام و شت نەبێ مجموعەیەکی کرۆتە وشکانی و مجموعەیەکی بە تەیاران نەبێ مەرجەکانی ئەبێ لە 18 ساڵ کەمتر نەبی و ئیتر یعنی ئەو صحيا بدنيا طوابي مشكلة صحية نبيو دواي أو كناوشي درشو أما لجاني صحي من هي فحسي حاجيا كان كين أو حاجي كصحيا بدنيا مؤهل نبو نايلين سفركا إما وكو شاري كركوك يشتي دياري نكراو أو لبيشاو هموانو جناب تانيش ليرن تيرو بشكا كريبو بو عددي كدياري كراو بومان هيتش تيوانيا ئەو قسانە زۆر قساکرێ لە دەرەوەی هین خودشیان حازرن و جنابتان لێرن شتەکە ئەلیکترۆنیە یعنی هیچ ئێمە تەداخلش ئێمەشیت یعنی حتی مۆزەفێکیان ناردووە لە بەغاوە قورسەکە کەپسە و قفڵیان کردبوو ئیستە کردیانەوە لە پێشی دادوەر.